لە ماوەی 9 مانگ شەڕ بۆ ئازادکردنی مووسڵ لە چەنگ دەوڵەتی ئیسلامی بە پێچەوانی بەشی ڕۆژاوای شار بەشی خۆرهەڵات زیانێکی زۆری وێ نەکەوتووە. بەشی کۆنەشار لە ماوەی چەند مانگ شەڕی سەرشەقام و هێرشەکانی ئاسمانی بوو بە وێرانەیەک. گەڕەکەکانی تری بەشی ڕۆژاوا زیانێکی زۆریان وێکەوت. کاربەدەستانی عێراق لە دەمێکدا ڕوبەڕووی ئاوادانکردنەوەیکی گەورە دەڵێن حکوومەت ناتوانێت بەتەنیا و کارە بکات. گرفتی سەرەکی لە مووسڵ ئەوەیە کە زیانێکی زۆر گەورە و ماڵەکانی خەڵک کەوتووە. ئەو وێرانی تەنیا بە عێراق چاک نابێتەوە، پێویستی بە هاوسوزی نوێنەتەوەیی و هاوکاری هەیە. حکوومەت خانوبەران ساز دەکات و گەڕانەوەی ئاوارەکان هەرەکاری سەرەکیە. لە ڕۆژاوای مووسڵ 630,000 هێشتا نەگەڕاونەتەوە ماڵ. لە خۆرهەڵات 70,000 ئاوارە بوونە. 12 میلیارد دلار بۆ چارەسەریەکانی کورتخایەن و درێژخایەن پێویستە. 50% خانووە زیان لێکەوتوەکان تەنها بەشێکیان زیانیان دیوە، بۆیە دەتوانین چاچیان بکەینەوە و ئەوەش پرۆژەی خێرای پێدەڵێن. لە هەمان کاتدا دەتوانین سازکردنی خانوبەرەکان بە نرخێکی کەم یان بۆ هەمیشە دەست پێ بکەین. مەبەستی حکوومەت ئەوەیە پێش هەڵبژارنەکانی پارلەمانی و پارێزگاکان لە ناوەڕاستی مانگی مای زۆرینەی ئاوارەکان بگەڕێنەوە، بەڵام ئاستەنجی بەرچاو لە پێشە. ڕۆژاوای مووسڵ 54 گەڕەکی هەیە، 15یان بە تەواوی وێران بوون و 10 ملیۆن تۆن خراپە پاکردنی دەوێت کە بەشێکی زۆری مین و گولەی تۆپی نەتەقێنراون. خانوبەرە ڕووخاوەکان دەبێت بە وردی تاقی بکرێنەوە پێش ئەوەی پاک بکرێنەوە و پرۆسەیەک کە دەکرێت مانگ و بگرە ساڵانیش بخایەنێت. ناوەندەکانی خزمەتگوزاری زۆریان زیان وێ کەوتون. کارەبا، ئاو، بەشی ئاوەڕۆ هەموو سەر لە نوێ چاکردنەوەیان دەوێت و ناوەندەکانی تەندروستی و خوێندن پێویستیان بە سەرنجدان هەیە. ئەگەر ئەو گرفتانەی سیاسی کۆمەڵاتی و ئابووری بە شێوەیەکی باش چارەسەر نەکرێن، سیر نابێت کە ڕوبەڕووی شەپۆلێک تونڕەوی بین لەژێر هەر ناوێک بێت. بۆ ئێستا تیژە خراوەتە سەرەوەی مووسڵ لەسەر بناغی بەهێز دامەزرێنن. گەر دەمانەوێت عێراق سەرکەوتوو بێت، گەر دەمانەوێت عێراق خۆی ساز کاتەوە، ڕاستی هەمووی سەبارەت بە مووسڵە. دەبێت سەر لە نوێ ساز بکرێتەوە، سەر لە نوێ زیندوو بکرێتەوە. عێراقیەکان هیوادارن کە سەرکەوتن لە مووسڵ ببێتە هاندەرێک بۆ ڕەوتی ئاوادانکردنەوەی سرانسەری.